سیناریۆکان چین؟ بەڕای ئێوە کەی شەپۆلی دووەمی کۆرۆنا دێت تا چەند بەردەوام دەبێت؟ بەگشتی و سیناریۆیانە چین کە ئێوە وەکو رێکخراوی تەندروستی جیهانی پێشبینی دەکەن لە مانگی بۆ نمونە ئۆکتۆبەرەوە دەست پێ بکات. سەختترین شت لە بابەتی کۆرۆنا ئەوەیە پێشبینیت بکەیت چی ڕوودەدات. من تەحەدا دەکەم کەسێک پێش شەژمان گوتبێتی ژمارەکان بەم شێوەیە دەبن یان دەگەینە ئەم دۆخە. پێشبینی زۆر ئەسەمە، بەڵام باوەت پێ بڵێم ئێمە لە ڕێکخراوی تەندروستی ژیانی سەنتەرێکمانەیە بۆ پێشبینی. پێشبینیەکان بەم شتانەوە گرێ دراون، پەیوەستن بە ڕێکارەکانی خۆپارێزیەوە. ئەگەر ئەو کرف و ژمارانەی ئێستا ئەگەر ڕێکارەکانی خۆپارێزی لە ئێستا زیاتر ببن، کرفەکە دادەبەزێت. ئەگەریش ڕێکارەکانی خۆپارێزی وەک خۆیان بمێنن، کرفەکە بەرزەبێتەوە. ئەگەر ڕێکارە خۆپارێزیەکان زۆر کەم ببن، خۆناخەکە ڕوو لە بەرزبوونەوەیەکی گەورە دەکات و ناتوانین بەسەریدا زاڵ بێت. بۆیە بڕیارەکە بەدەستی خەڵکەوەیە. من پێت دەڵێم ئەگەر بەم شێوەی ئێستا بەردەوام بین کە ئێمە ئێستا لە هەرێمی کوردستان قسە دەکەین کە نزیکەی 2000 کەس ئێستا لە نەخۆشخانەدا چارەسەر دەکرێن، توش بووە چالاکەکان 9800 کەسن، بەڵام تەنیا 120یان دەچنە نەخۆشخانە و 180یان لە ماڵەوە چارەسەر دەکرێن. لەبەر ئەوەی دۆخەکەیان سووکە. ئەم 2000 کەسە دەتوانین لەخۆ بگرین و چارەسەریان بکەین، بەڵام ئەگەر لەمە زیاتر و فراوانتر بێت نەخۆشخانەکانمان ناتوانن لە خۆیان ببرێن. پێشبینی دەکەن کە زۆر زیاتر بێت؟ بەو ئاسێ ئێستا نەخێر، بەڵام ئەگەر گوێنەدان زیاد بێت و بە هەند وەرنەگرتن زیاد بێت بەڵێ، چونکە من دەبینم خەڵک ڕۆژ بە ڕۆژ بێزارتر دەبن. ئەگەر ئەمڕۆ دەمامک ببەسیت، ماوەیەکی دیکە دەڵێت بێزار بووم و فڕی دەدات و ئەوەی خۆی بەدوور دەگرت لە خەڵک دەڵێت ئەویشم کرد و هیچ نەبوو. ئەوەی نەدەویست داوەت و شایی و ئەم شانە بکات، ئێستا دەیەوێت بیگان کات و دەڵێت ئەوە تا دراوسەکەم کردی و هیچ ڕووی نەدا. من دەڵێم بەو دۆخی گوێنەدانەی دەبینم ئەگەر هەیە ئەمە ڕوو بدات. من دەمەوێت خەڵک پابەند بن ئەگەر بەم نزمترین ئاستەی ئێستاشەوە بێت.